ڕۆژتان باش بینەرانی خۆشەویستی کەناڵی کورسات، ئامادەبووانی بەڕێز، هیوام باشی و سەلامەتی هەموو لایەکتانە. ئەمڕۆ باسی یەکێک لەو بابەتە زۆر گرنگانە ئەکەم کە ئێمە وەکو لە تەندروستی ئەڵێن خۆپاراستن باشترە لە چارەسەر، بە هەمان شێوە بە ئامادەبوونی ئەم بەڕێزانە باسی ئەو گرفتانە ئەکەین کە لە قۆناغە سەرەتایەکانی گەشەی مناڵا ڕووەیات. باسی چۆنێتی مامەڵەکردن ئەکەین لەگەڵ مناڵی ساوایە بۆی کە بەرچاوڕوونیەکی زۆر باش هەبێ لای ئەو دایکە بەڕێزانە لای ئەو خانمانەی کە پلانیان هەیە بۆ مناڵ بوون بۆی لە سەرەتاوە ڕێگری بکەین لە کۆمەڵێک شتی زۆر باو و زۆر بەربڵاو بە ئومێدی ئەوەی کە هەموو لایەک تەندروستیەکی باشیان هەبێت و مناڵی زۆر تەندروست پەروەردە بکەین لەو بەشەی منا کە بەلامەوە گرنگ بوو باس بکرێت. یەکەمیان چۆنێتی مامەڵەکردنە لەگەڵ مناڵی ساوایە. من تکا لە هەموو دایکان ئەکەم هەموو ئەوانەش کە لەگەڵ مناڵی ساوا مامەڵە ئەکەن دەستیان بشۆن ئەوسا مناڵەکە باوەش بکەن جا ئەگەر مناڵەکە لە هیچیش تر وەرەگری یاخود مناڵی خۆشتە چەند کارێکت کردووە ئەوسا ئەتەوێ باوەشی بکەی ئەبێ دەستت بشۆی چونکە مناڵی ساوا بەرگری لەشی کەمە لەبەرئەوەش کە بەرگری لەشی کەمە، بە هەموو جوڵەیەکی کەم، بە هەموو دەست بەرکەوتنێکی ئاسایی، ئەشێ هەندێک لەو میکرۆبی ڤایرۆسانە بۆ بگوازرێتەوە کە ئێمە ڕەنگە هەستیشمان پێ نەکردبێت. زۆر جار ئەبینین دایکەکە یا باوکەکە ئەڵێ ئەم مناڵە هەر لە ماڵەوە بووە، بۆ هیچ شوێنێکمان نەبردووە، بەڵام نەخۆش کەوتووە. ئەشێ هۆکارەکە ئەم دەست نەشتنە بێت لەوە تکایە دەستان بشۆن. یەکێک لەو خاڵە گرنگانەی تر کە ئەمەوێ ئاماژەی پێ بەم، چۆنێتی هەڵگرتنی مناڵە، مناڵ لە سەرەتای تەمەنەوە تا سێ چوار مانگیش ملی نەگرتووە، لەبەرئەوە کاتێک تۆ ئەتەوێ باوەشی بکەیت ئەبێت دەست بخەیتە ژێر ملی ئەوسا بەرزی بکەیتەوە، چونکە دەست نەخستنە ژێر مل وائەکات ملی مناڵەکە بەرەو دواوە بگەڕێتەوە و زیان بە مل و بە سەریشی بگات، ئەمە حاڵەتێکە ئەشێ ئێمە لە کاتی پەلە پەلیا یاخود لە کاتی هەندێ جار توڕەبوونیشا مناڵەکە زۆر توند هەڵگرین کە بەداخەوە ئەشێ هەندێ جار گرفتی وا دروست بکات یاخود ببێتە هۆی هەندێک نەخۆشی و خوێنبەربوون کە زیانی زۆر درێژخایەن و کاریگەری دەمێنێت لەسەرمان، لەبەرئەوە تکایە مناڵەکانتان دەست بخەنە ژێر ملیان ئەوسا بەرزیان بکەنەوە. ڕاوەشانی مناڵ یەکێکە لەو شتە زۆر زۆر خراپانەی کە بەداخەوە ئەشێ لە کۆمەڵگەی ئێمەیا تا ئێستا زۆر باش تێی نەگەشتبێتین. زۆر جار هەموو بینیوتانە ڕەنگە لە فیلمیشا بینیبێتان مناڵەکە ڕەگرن لە کاتی توڕەبوونا ڕایەوەشێنێ ئەڵێ بۆ ئەگریت یا بۆچی ژیر نابیت بێگومان ئەبێ ئێمە هەوڵ بەین تەحەمولێکی زۆر باشترمان هەبێ لە هەمان کاتیشا هەموو ڕاوەشاندنێک بیرت بێ لەبەرئەوەی مناڵ مەڵاشووی هێشتا نەرمە سەری دانەخراوە مێشکی لە جوڵەیەکی زۆر ئاسانایە لەبەرئەوە لە کاتی ئەم ڕاوەشاندنەیا ئەشێ خوێنی ناو بۆریەکانی مێشک بەربێت و لە کاتی ئەم خوێن بەربوونەشا مناڵەکە سەری ئاوسێت هەندێ جار تووشی گەشکە ئەبێت و هەناسەی خراپ ئەبێت و بەداخیشەوە لە کاریگەریە درێژخایەنەکانا ئەشێ تووشی شەلەلی مێشک بێت کە ئەمە یەکێکە لە گرفتە زۆر ناخۆشەکان چونکە ئەوانەی کە ئێستا گوێیان لەمنە و ئەوانەی کە ئەم بابەتە ئەبینن ئەوانەی کە شەلەلی مێشکیان هەیە مناڵەکانیان تەنها ئەوان لە ورد و درشتی ئەم بابەتە تێگەن. هەڵپەڕاندنی مناڵ یەکێکە لەو شتانەی کە ئێمە زۆر جار بینیومانە و ڕەنگە تا ئێستاش هەندێک کەس لە هەندێک خێزانا تیایانا بەدی بکرێت، مناڵەکە وەکو یاریکردنێک، وەکو جوڵەیەک، وەکو خۆشی دەربڕینێک هەڵیەپەڕێنن و بەرزی ئەکەنەوە، ئەمەش وەکو وتم لەبەرئەوەی مناڵ لەم تەمەنە مێشکی لە گەشەکردنایە و کاسەی سەری بە تەواوی خپات نەبووە، ئەشێ زۆر زۆر بە ئاسانی ئەم جوڵەیە ببێتە هۆی زیان گەیاندن بە مێشک، لەبەرئەوە تکایە هەڵپەڕاندنی مناڵەکانتان بە هەموو شێوەیەک بوەستێنن، ئەمە کارێکی دروست نییە و دەشێ وەکو وتم ئەم کاریگەریە زۆر خراپەی لێ بکەوێتەوە، ئێمە ناڵێین لە هەموو مناڵێکا ئەمە ڕووئەیات، بەڵام ئێمە باسی زۆری ناکەین، ئەشێ تۆ چەند جارێک مناڵەکەت وا لێکردبێ ئەمە ڕووی نابێ، بەڵام تکایە ئەگەر تا ئێستا وات کردووە بیوەستێنە، لەبەرئەوەی تۆ نازانی کەی ئەمە ڕووئەیا، بەڵام کە ڕوویدا کاریگەریەکان زۆر خراپن و ڕەنگە جارێکی تر نەتوانی مناڵەکەت بەو شێوە تەندروستە ببینیتەوە. قومات کردن یەکێکە لەو بابەتانەی کە زۆر زۆر قسەی لەسەرە، بکرێ یان نەکرێ، ئێمە ئەڵێین ئاساییە بکرێ، بەڵام بە مەرج. مەرجەکان ئەوەیە کە. کاتێک مناڵ قومات ئەکرێت قاچی بەیەکەوە نەبەسترێتەوە و توند نەکرێت. قوماتی مناڵ ئەبێ قوماتێکی زۆر هێواش و شل بێت، ئەشێ دەستەکان کەمێک بەیەکەوە جووت بکرێت، بەڵام جووتکردنێک نا کە ئەزێتی بیت و ئازاری بەیت، تەنها قوماتێکی زۆر نەرم و شل و بۆ مەرجەش کە قاچەکان بە تەواوی و بە ئاسانی بتوانرێت بجوڵێت. لەبەرئەوە ئەگەر تۆ بتەوێت ئەم قوماتە بە توندی بکەیت، ئەم قاچە بە تەواوی جووت بکەیت، ئەشێ زیان بە حەوزی مناڵەکەت بگەیەنی. لە هەمان کاتیشا بیرمان نەچێ ئەو مناڵانەی کە فێری قومات بوون، بەڵام قوماتێکی شل و تەندروست، لە کاتەکانی بوونی پێچی سک و غازاتیشا ئەم قوماتە هاوکاریان ئەکا کە تۆزێ هێواشتر بن. هەندێ دایک دێن ئەڵێن مناڵەکەمان دەست زۆر ئەجوڵێنێ بۆیە قوماتی ئەکەین. ئەمەش ئاساییە توانی قوماتی بکەی، لەبەرئەوە ئێمە گرفتمان لەگەڵ قوماتی دەستا نیە، بەڵام ئەگەر قومات بە شێوەیەکی گشتی هەموو لەش بوو نابێ قاچ بە توندی ببەسترێتەوە بە هیچ جۆرێک و هەندێک بابەتیش هەیە وەکو شتێک کرا وەکو بۆکسێک کراوە مناڵەکە ئەچێتە ناویەوە هەم قوماتە هەم تۆزێک جوڵەی مناڵەکەش کەم ئەکاتەوە وەکو ئەڵێن پێچراوترە ئەمە حاڵەتێکی زۆر ئاسایە بەڵام تکایە قوماتی قاچ بەو توندیە هیچ سوودێکی نیە و زیانی زیاترە. ئەوە باسی سەرین ئەکەین ئایا سەرین دابنرێت یاخود نا ئەگەر ببینن وێنەی ئەو مناڵە سەرێکی تەختی هەیە ئەو جیلەی ئێمە و کەمێک دواتریش هەموو لە بێشکایە گەورە بووین بەداخەوە لەبەرئەوە سەرێکی زۆر تەختمان هەیە ئێمە ڕەنگە پێمانەوە دیار نەبێ لەبەرئەوەی هەموومان بەو قۆناغەیا ڕۆیشتووین بەڵام مناڵی ئەم سەردەمە لەبەرئەوەی بەشێکی هەرە کەمی بە خۆشحاڵیەوە لە بێشکەیایە سەرێکی زۆر خڕ و جوانیان هەیە لەبەرئەوە ئەوانەی کە لە بێشکەیان و ئەوانەی کە سەرینیان بۆ دانرێ لە سەرەتای تەمەنیانەوە سەریان تەختە بێت جا بیرتان نەچێت نەک هەر سەرین دانان بگرە ئەو مناڵانەی کە زۆر لەسەر ئەرز ئەمێننەوە واتە لە کاتی بەخەبەربوونیشا هەر لەسەر پشت دانرێن ئەمانەش سەریان تەختە بێت لەبەرئەوە ئەکرێ هەتاوەکو ساڵ و هەتا تا دوو ساڵیش سەرین بۆ مناڵەکەت دانەنیت هیچ سوودێکی نییە بۆ نووستنی مناڵ بە پێچەوانەوە زیانی هەیە بەڵام ئەشێ پزیشکەکەت پێی وتبێتی لەبەرئەوەی مناڵەکەت کەمێک ئەڕشێتەوە با سەری بەرز بێت لە کاتی شیرپێیانە ئەم ئەڵێ سەری بەرز بێ لە کاتی شیرپێیانە نەک لە کاتی نووستنە کەواتە تۆ گەر سەرینەکە بۆ کاتی شیرپێیان لەسەر دەستت بۆی دانێی ئەمە حاڵەتێکی ئاساییە بەڵام ئەگەر ئەتەوێ بۆ کاتی نووستن بۆی دابنێی تکایە بۆی دابنێ لەبەرئەوەی گرفتی دیکەشی بەدواوەیە. توخنی بەشکە مەکەون بۆچی؟ لەبەرئەوەی وەکو وتم ئێمە بەو قۆناغە ڕۆیشتوین بەڵام ئەگەر سەرنج بەی ئێستا خەڵکی زۆر گەنج و جوان ئەبینیت کە بەداخەوە قاچێکی لە قاچێکی کورترە و لە کاتی ڕۆیشتنا گرفتی بۆ دروست دەبێت ئەمە یەک دوو ئێوە بیستوتانە و بینیویشتانە کە لە کۆنا و باسیش کراوە و ڕەنگە چەندین مناڵ لە خێزانی هەریەکەمانا بەو حاڵەتانەیان ڕۆشتبێ و بینرابێ، ئەڵێ مناڵەکەمان لە پڕ شەوە بردی و کە بەیانی هەستاین نەمابوو. کاتێ مناڵەکە دەخەیتە بێشکەوە بەو توند و تۆڵیە ئەیبەستیتەوە، وەک ئەزانین مناڵ لە سەرەتای تەمەنیەوە لە چەند مانگی لە چەند مانگی یەکەمی تەمەنیا ڕشانەوەی هەیە، ناوبەناو شیر ئەخوات و ئەڕشێتەوە. کاتێ مناڵەکەت بەم توندیە ئەبەستیتەوە، دەست و قاچی و سەرینێکیشت بۆ داناوە کە ملی قەڵس ئەبێتەوە، ملی ئەنوشتێتەوە، ئەچەمێتەوە، ئەو ڕشانەوەیە کە یەتە دەرەوە ئەشێ ڕاستەوخۆ قوتی باتەوە بچێتە بۆریەکانی هەناسەیەوە، کەواتە وای لێ ئەکات ئەم خستنە ناو بێشکەیە لە کاتی ڕشانەوە دوور بە خنکان دروست کا، ئەمە یەک. دوو، وەک وتمان سەری مناڵ لەبەرئەوەی بێشکە بەردەوام لەسەر پشتە و لە هەمان کاتیشا سەرین لەژێر سەرە، سەری مناڵ تەختەکە و بۆ کۆزانین کە شکور ئەم نەوە تازەیە هەموو سەریان خڕ و جوانە کەواتە سەری مناڵەکەشی زەقە بێ. یەکێک لە کاریگەریە هەرە خراپەکانیشی دەرچوونی جومگەی حەوزە. هەندێ مناڵ بە سروشت کە لە دایکە بن جومگەکانیان زۆر تون و تۆڵ نییە. کاتێکیش تۆ ئەیخەیتە بێشکەوە و ئەو دوو قاچە بە توندی ئەبەستیتەوە وەکو چۆن وتمان قومات خراپە بێشکە لە قومات خراپترە بۆ جومگەکانی حەوز. وردە وردە وا لەو جومگانە ئەکات. بەرەو دیوی دەرەوە بێنە دەرەوە و دەربچن. دەرچوونی جومگەی حەوز ئەوەندەی کە ئێوە بیستبێتان، ئەوەندەش کە ئێمە ئەیزانین یەکێکە لە نەخۆشییە کەمێک گرانەکان. چونکە تۆ لە سەرەتای تەمەنەوە هەستی پێ بکەیت ئەشێ بە ئاسانی چارەسەر بکرێت. بەڵام دەرچوونی تەواوەتی ئەو جومگانە پێویست دەکات کە هەندێک جار نەشتەرگەری بۆ بکرێت و لە بری نەشتەرگەریەک چەند نەشتەرگەریەکیشی بۆ بکرێت. کەواتە بۆی لە هەموو ئەم شتانە دوور بین، مناڵ مەخەنە بێشکەوە. چ جۆرە دایبێک بەکاربێنین؟ ئەوە یەکێکە لەو گرفتانەی کە دایکانی تازە هەموو پیایە تێپەڕەبن. ئێمە هیچ جۆرێک بەلامانەوە خراپ نییە، تەنها جۆرێک بێ کە مناڵەکەت پێی نەسووتێتەوە. چونکە هەندێک جار ڕەنگە جۆرێکت بەکارهێنابێت کێشەی نەبێت، لەپڕ ئەچیتە سەفەرێک، ئەچیتە شوێنێک ئەو جۆرەی خۆتت دەست ناکەوێت، کاتێک جۆرێکی تر بەکارئەهێنی ئەبینی هەموو ئەو شوێنەی کە دایبی مناڵەکەی بەرکەوتووە هەموو ئەو پێستە سووتاوەتەوە. ئەمە یەکێکە لە نیشانە هەرە سەرەکیەکان بۆ سووتانەوەی پێستی مناڵ کە ئەزانرێت کە بەهۆی دایبێکەوە بوو. کاتێک کە دایبێکە ئەگۆڕیت ئەوەی کەیتەوە بەو جۆرەی خۆی هیچ گرفتێکی نامێنێت. جا کەی دایبێکە بگۆڕین؟ بێگومان لەگەڵ هەموو میزکردن و هەموو پیسیکردنەکە بێ دایبێکە بگۆڕێت بۆی کە سووتانەوە دروست نەبێت و تەنها بە ئاو پاک بکرێتەوە باشترە. ئەو کرێنسە تڕانەی کە زۆر جار ئێستا بەکارێهێنرێت پێستی مناڵەکە ئەڕوشێنێت و وای لێکات سووتانەوەیەکی زۆر دروست بکات کە ڕەنگە هەستی پێ نەکەیت و نەزانی کە بابەتەکە ئەوەیە. و دوای پاککردنەوە زۆر گرنگە مناڵەکە وشکی بکەیتەوە و هەواری با لە پێستی، واتە یەکسەر دایبێکی نوێی بۆ دانەنێیت، چونکە ئەو بەرکەوتنی هەوایە وا ئەکات ئەو شێو تەڕیەی کە بەهۆی پاککردنەوەکەوە دروست بووە نەمێنێت و سووتانەوە دروست نەبێت، چونکە هەندێک جۆری سووتانەوە کە لە بنی ڕانی مناڵەکانا دروست دەبێت هی ئەوەیە کە ئەم مناڵە ناوڕانی تەڕ بوو، بە تەڕی دابی بۆ لەبەر کراوەتەوە و تووشی سووتانەوە بووە و ئەو کرێمانەی کە ستیرۆیدی تیایە تکایە بە هەموو شێوەیەک لێ دوورکەونەوە بەکاری مەهێنن، چونکە کاریگەرییەکانی زۆر زۆر خراپن، تەنها ئەوەی کە مادەی زینکی تیایە کە ئەبێتە هۆی دروستکردنەوەی پێست و ئەو پێستەش کە کەمێک سوور بۆتەوە باشتری ئەکات، تەنها ئەو مادەیە بەکاربێنن کە ئەو جۆرە کرێمەی کە زینکی تیایە. بۆ چۆنێتی پاککردنەوەی مناڵەکە زۆر گرنگە سەرەتا دەرچەی میز پاکەیتەوە ئەوسا بەرەو دواوە بڕۆیت. بۆچی؟ لەبەرئەوەی بەشێکی زۆری ئەو بەکتریایانەی کە ئەچنە ناو میزەڵانەوە تووشی هەوکردنی میز تووشی هەوکردنی میز ئەبێ مناڵەکە هی ئەوەیە کە لە ڕێی پیسیەوە بۆی چووە. کەواتە سەرەتا دەرچەی میز پاکەکرێتەوە ئەوسا بەرەو کۆڵمەڕۆیت. بۆچی؟ بۆی کە ئەم حاڵەتە ڕوونەیات چونکە زۆرجار مناڵی زۆر ساوا و بچووک ئەبینین کە ئەڵێ ئەمە بەچی تووشی هەوکردنی میزەڵان بوو بەو هۆکارە تووش بووە بۆیە ئەوە زۆر زۆر گرنگە کە بەو جۆرە مناڵ پاک بکرێتەوە و دوای هەموو داوی گۆڕینێکیش دەستشتن پێویستە. باسی سووتانەوەی شوێنی داوی مناڵەکە بکەین. سووتانەوەی ناو گیان و ناو ڕان ئەگەر لە سێ ڕۆژ زیاتر بوو پێویستە پزیشک بیبینێت، چونکە جۆری سووتانەوەکان هەر جۆرەی هۆکارێکی هەیە، هەر هۆکارەش چارەسەرێکی تایبەتی هەیە، هۆکارەکان ئەشێ هەوکردنی میز بێ، ئەشێ هەوکردنی کەڕوو بێ، ئەشێ هەندێ جار سکچوونەک سکچوونێک بێ کە وا لە مناڵەکە ئەکات ئەم پێستە هەر وردە وردە بسووتێتەوە بسووتێتەوە بەرەو باشی بچێ لەبەرئەوە هۆکارەکە ئەبێ دیاری کرێ لای پزیشکەوە ئەوکات تۆ بڕیاری چارەسەرت بۆ ئەدرێت و چارەسەری پێویست وەرەگری. کەی مرۆڤ بشۆرێ؟ بێگومان ئەوە لەناو کوردەواریشا هەیە کە تا ناوکەکەی نەکەوێ نەیشۆی، بەڵام ئێمە ئەڵێین تا ناوکەکەی ئەکەوێ ئەتوانی وەکو ئیسفنجێکی تەڕ شتێک لەو بابەتە بەکاربێنی بۆ پاککردنەوە و سڕینی لەشی مناڵەکەت، ئەمە زۆر زۆر ئاساییە. چونکە ڕەنگە مناڵە بە دوو هەفتە ئەنجا و ناوکەی دەبێت و ناکرێت دوو هەفتە بەم گەرمایە یاخود بەو جەوە گەرمەی کە لە ماڵەکەوە دروست کردووە مناڵە هەر ئارەق بکاتەوە هەر بەو جۆرە بێت. لەبەرئەوە لە کاتی بوونی ناوکەکە ئەتوانیت بەو جۆرە پاکی بکەیتەوە. لە دوای ناوک کەوتنیش کە ناوکی مناڵ عادەتەن لە نێوان یەک هەفتە بۆ چوار هەفتە ئیتر فڕێدرێت و لێیەبێتەوە، بە ئاسایی ئەتوانی بیشۆی، شلەکەش لە هەفتەیەکا دوو جار واتە دوو بۆ سێ ڕۆژ جارێک زیاتر نەبێت. خەتەنەکردنی مناڵ لە دوای هەفتەیەکەمەوە حاڵەتێکی زۆر زۆر ئاسایی و نۆرماڵە، بە مەرجێ ئەگەر گرفتی خوێنمەیین لە خێزانەکەتانا نەبێت، چونکە هەندێک جار هەندێک نەخۆشی هەیە کە گرفتی خوێنمەیینیان هەیە لەگەڵ کەمترین برینە خوێنێکی زۆریان لێ ڕۆ ناگیرسێتەوە. گەر حاڵەتێکی لەم بابەتە هەیە دوای هەفتەکەش بۆ پزیشکە بڵێ کە ئەیەوێ خەتەنەکەت بۆ بکات کە حاڵەتێکی وا لە خێزانەکەتانا هەیە بۆی پشکنینی خوێنی بۆ بکات ئەوکات بڕیاری خەتەنەکە بدات بۆ ئەوەی کە بە کەمترین گرفت لێی دەربچی و لەلایەکیەوە بکرێ بێگومان ئێستا ئێمە پزیشکی پسپۆڕی نەشتەرگەری مناڵانمان هەیە لە هەموو شارەکانی کوردستان کە ئەتوانن ئەو کارە بکەن و بێگومان لەلایەن یاریدەدەری پزیشکانیشەوە ئەکرێت ئەم کارە. کەی شیر بەم بە مناڵەکەم؟ کە برسی بوو. بۆچی کە برسی بوو؟ لەبەرئەوەی مناڵ کاتێ برسیە بێ ئەگری، ئەجوڵێ، دەمی ئەگێڕێ، لەشی تۆزێک بەرەو جوڵەیەکی زیاتر ئەڕوا لەوەی لە کاتی نووستنا هەیبووە یا لە کاتی بەخەبەر بوونە. هەست دەکەی کە مناڵەکە داوای شیرەکە هەمە وردە وردە ئەزموونی ئەکەیت و هەستی پێ ئەکەیت. بەڵام ئەو کاتەی کە مناڵەکەت نووستووە زۆر بەلامەوە گرنگە و دواتریش یەمە سەری، مەرج نییە هەموو مناڵێک کە نووست بۆ شیر خواردن خەبەر بکرێتەوە، بەڵام ئەو دایکانەی کە شیری خۆیان ئەیەن بۆ مناڵەکانیان هەوڵبەن دە خولەک بۆ پانزە خولەک هەر لایەکی سنگیان ئەو شیرەی کە هەیەتی بە تەواوی بەتاڵ بێتەوە ئینجا بچنە لاکەی تر، واتە پەلە لە گۆڕینی لاکانیان نەکەن. ئەوانەش کە شیری قوتووە خۆن زۆربەی جار لە ڕەقەمێک زیاتریان ئەوێت ئەگەر بە تەواوی و بە یەکجاری شیری قوتوو بخۆن واتە بە بێ هیچ شیرێکی دایک، چونکە یەک ڕەقەم ڕەنگە تەنها بۆ هەفتەی یەکەم و بۆ 10 ڕۆژی یەکەم بەس بێت و لە دوای ئەوە مناڵەکە داواکاری زیاتر ئەبێت بەهۆی خێراتر گەشەکردنەوە لەبەرئەوە وا پێویست دەکات کە لە ڕەقەمێک زیاتری بۆ بکرێت کە هیوادارین شیرەکە تەنها شیری دایک بێت. بۆ شیرپێدان کەی مناڵ خەبەر بکەیتەوە؟ پێویستە ئەو مناڵانەی کە نەبەکامن واتە پێش کاتی خۆیان پێش 38 هەفتە لەدایک بوون و کێشیان کەمە ئەوانە گرنگە کە خەبەر بکرێنەوە و بێگومان ئەگەر هەستیشت کرد کە کێشی زیادی نەکردووە، کە ئەڵێن کێشی زیادی نەکردووە ئەمە بە چاوی خۆت نا یاخود بە تەسەوری خۆت نا، چونکە لە هەفتەی یەکەما بێ مناڵ لای پزیشکی مناڵان ببینرێت ئەو کات بڕیارە کە شیرپێدانەکە دروستە یاخود نا، یاخود پێویستە کات زیاتری بکەیت یان نا. و لە هەمان کاتیشا گەر مناڵەکەت لە هەفتەی یەکەم و دووەمی تەمەنیا لە 4 کاژمێر زیاتر نووست و هەڵنەستا ئەو کات خۆت دەتوانی خەبەری کەیتەوە بۆ ئەوەی کە شیری بەیتێ و بێگومان زۆر زەحمەتیشە مناڵ 4 کاژمێر لەسەرێک بخەوێت لەو تەمەنە، بەڵام ئەگەر شتێکی وا بووە توانی خەبەری کەیتەوە. چۆن بزانیت ئەو شیرەی کە خۆت ئەییتێ کە شیری سروشتیە بەشی مناڵەکەتەکە؟ بێگومان دوای شیر خواردنێکی باش مناڵەکە ئەنوێت و لە هەمان کاتیشا میزکردنێکی باشی هەیە ڕۆژانە پێنج شەش جار بەرەو ژوور و پیسیکردنێکی ئاسایی هەیە و کێشی زیاد دەکات. وەکو وتمان ئەمانە لەلایەن پزیشکەوە بڕیارەیە کە کێشی چەندێک و تا چەندێک نۆرمەڵە، چونکە مناڵ لە 10 ڕۆژی یەکەما زیاکردنی نییە، بەڵام لە دوای 10 ڕۆژەوە زیاکات، چونکە هەفتەی یەکەم مناڵ کە لەدایکە بێت کەمێک کێشی بەرەو کەمبوونەوە ئەچێت، دوایی لە 10 ڕۆژ ئەچێتەوە شوێنی خۆی، لە دوای 10 ڕۆژ بەرەو زیابوون ئەچێت. نۆشی پێ بکەم؟ بەڵێ توانی نۆشی پێ بکەی، ئەوەی کە ئیخەیتە سەر شان بۆ ماوەی 10 بۆ 15 خولەک، بەڵام ئەوانەی کە زۆر ئەڕشێنەوە ئەڵێ کە هەر دەسێنەوە مناڵەکە ئەڕشێتەوە، ئەوانە باشترە دەستکاری نەکرێن، بە تایبەت لە کاتی نووستنا کە بەدەم خەوەوە یاخود تۆزێک بەخەبەرەوە داوای شیرەکە، شیرەکەی بەری وازی لێ بێنە بۆ ئەوەی کە مناڵەکەت نەڕشێتەوە. چی بکەم تا بە تەنها شیری خۆم بخوات؟ ئەمە یەکێکە لە گرفتە هەرە گەورەکان. بێگومان بەداخەوە ئێستا ژمارەی نەشتەرگەری لەم شارەی خۆمانە لە هەموو ستاندەرە نێودەوڵەتیەکان زیاترە. ئەمە قسەی من نیە، قسەی پزیشکانی ژنان و مناڵبوونە. لەبەرئەوەی یەکێک لە گرفتە هەرە گەورەکان مناڵبوونە بە شێوەیەکی ناسروشتی و بە نەشتەرگەری، چونکە ئەو دایکە بەنجی وەرگرتووە و کاتێکی زۆری هەیە بۆی کە ئەو بەنجە بریبات و بگەڕێتەوە سەر دۆخێکی نۆرماڵ. لەبەرئەوە تا ئەتوانێت مناڵەکەت با بە سروشتی لەدایک بێت، جگە لەوەش کە بە سروشتی لەدایک هەبێت لە یەکەم ساتەوە تۆ بیخە مێشکی خۆتەوە کە هەست دەکەی بەرەو دووگیانی ئەچیت شیری خۆتی بەیتێ، چونکە نیەت لە هەموو شتێک مهمترە و لە دەروونی خۆتا خۆتی بۆ ئامادە بکە. لە هەمان کاتیشا کاتێک مناڵەکە لەدایک هەبێت مەڵێ شیرم نییە، مەڵێ گۆی مەمکم حازر نییە، ئەمە یەکێکە لە گرفتە هەرە گەورەکان، هەموو دایکێک یەت و باڵێت، بەڵێ هیچ دایکێک لە سەرەتای لەدایکبوونی یەکەم مناڵیەوە گۆی مەمکی ئامادە نییە بۆی کە ئەم شیرە بگرێت، بەڵام مناڵەکە لە کاتی برسیبوونا هەوڵی خۆی ئەیات کە وردە وردە جێی دەم و لێوی خۆی بکاتەوە و ڕایبکێشێت و بەشی خۆی شیر بێنێتە دەرەوە. چونکە ئەگەر تۆ ئەمە نەکەیت کاتێ شیری قوتووی بە مناڵەکەت لە دەمی شیری مەمە دەستکردەکەوە مناڵەکەت تەنها کە لێوی لە مەمەکە تونەکا شیرەکە یەتە دەرەوە، بەڵام پرۆسەی شیرپێیان لە شیری سروشتیە ئەبێ مناڵەکە جێ دەمی خۆی بکاتەوە لە گۆی مەمکی دایکەکە و تون بیگرێت و هەڵی مژێت بۆ ئەوەی کە شیر بێتە دەرەوە. ئەم پرۆسەیان زۆر قورسترە لە چاو شیری قوتووە. لەبەرئەوە گەر تۆ لە سەرەتاوە هەوڵی خۆت نەیت بێگومان بە کە لە. قۆناغەکانی داهاتوو لە هەفتەی یەکەم و دووەم پترازێت زۆر گرانتر ڕەنگە فێر بێت یا ڕەنگە هەر فێر نەبێت. کەواتە گوێ لە دەوروبەر مەگرە، ئەگەر شیرت هەیە یەکسەر دەست پێ بکە، ئەگەر نیشتە با مناڵەکە وردە وردە فێری ئەوە بێت کە مەمکی خۆت بگرێت، چونکە کە ئەمەی کرد وردە وردە ئەم شیرە دروست دەبێت. لە ڕۆژی یەکەم دروست نەبوو، لە دووەم لە دووەم نەبوو، لە سێهەم هەر دروست دەبێت. تۆ هەوڵی خۆتی لەگەڵ بە، و ئەگەر وتم لەسەر وەکو وتیشم لەسەر تاوە یەکسەر شیرت هەبوو، دڵنیا بە ئەو ڕێژە کەمە بەشی ئەوە کە چونکە مناڵ لە سەرەتاوە هەر کەمە خوات. مناڵی ساوا بۆچی خەوی بچڕ بچڕە؟ بێگومان لەبەرئەوەیە کە کۆئەندامی هەرسی بچووکە، بڕێکی کەم شیر ئەخوات، ئەو بڕە کەمە بەشی چەند کاتژمێرێ ئەکات و دواتر پێویستی بە شیری ترە بێت و خەبەری بێتەوە. بۆچی شەوان تا درەنگ نانوێ؟ لەبەرئەوەی سیستمی خەوی مناڵی ساوا هەتا سێ مانگی بە تەواوی ڕێک نابێتەوە، ئەشێ لە دوای سێ مانگیش زۆر ڕێک نەبێتەوە تا شەش مانگی و بەرەو ژوور، لەبەرئەوە لە سەرەتاوە مناڵەکەت بە ڕۆژ دەنوێ و دواتر لە ئێوارە و لە شەوانە زیاتر بەخەبەرە و ڕەنگە گریانێکی باشیشی هەبێ لە دوای دوو هەفتەوە. ئەمەش هەر حاڵەتێکی مەترسیدار نیە، بێگومان بە پرس و ڕای پزیشک نەک ئەوەی کە خۆمان قەرار بەین، چونکە هەندێ جار بەڵێ ئەشێ گرفتێک هەبێ، ئەشێ هەوکردن هەبێ، ئەشێ هەستیاری بە شیر هەبێ، گرفتەکان جۆراوجۆرن، لەبەرئەوە گەر گریانەکەی زیاد لە پێویست بوو یاخود سووربوونەوە و ڕەنگ تێکچوون و ڕشانەوە و زیاد نەکردنی لەگەڵا بوو و سووتانەوەی ناولەشی لەگەڵ بوو یاخود سووربوونەوەی پێستی لەگەڵ بوو، ئەمانە حاڵەتی مەترسیدار نین، بەڵام پێویستیان بە بینینی پزیشکە بۆی کە ئەو گرفتەی هەیەتی چارەسەر بکرێت. کە بەخەبەر بوو مناڵەکەت هەوڵ بە تۆز تۆز ئاوها لەسەر دەم دایبنێیت، چونکە وەکو وتمان ئەگەر لەسەر دەم بێت زیاتر شان و ملی پتەوترە بێت و هەوڵی مل گرتنەیات و لەهەمان کاتیشا پشتە سەری تەخت نابێت ئەوە یەکێکە لە گرفتە ناخۆشەکان چونکە زۆر سەری مناڵەکەت زەقتر دەرەکەوێت لەوەی کە هەیە. حەوت بۆنەکەی لەبم نەوەڵا هیچ بۆنێکی لێمەیە من لەگەڵەوە نیم گۆدرەش بن لە مناڵ ئەمانە هیچ پێویست ناکا هیچ مادەیەکی کیمیایی بۆ مناڵەکەت بەکار مەهێنە لەبەرئەوە پێویست بەوە ناکا خۆت سەغڵەت بکەی وا هەست بکەی گەر ئەمە نەکەی مناڵەکەت بە بۆ نەکەوێت لە بواری پزیشکیا ئەو دەرمانانەی کە بەکارئەهێنن هەموو لە گیاوە دروست کراون ئێمە لەگەڵ هەموو شتێکی سروشتیاین، بەڵام لە کاتی بوونی مناڵێکی ئاوها ساوایە، ئێمە لەگەڵ ئەوەیا نین کە هیچ بۆنێک لە مناڵ بیرێت، بە تایبەت ئەو بۆنە قورسانە کە یەکێک یە بۆ میوانی و مناڵەکەت ماچەکات و ئەیگرێتە باوەش، ڕەنگە خۆت سەرێشەی پێ بگری، جا لەبەرئەوە دواتر مناڵەکەت ئەگەر خەوی تێکچوو، ئەگەر ڕشایەوە، ئەگەر شیری نەخوارد، ئەوە کاریگەری ئەو بۆنە قورسانەیە، لەبەرئەوە نە تۆ لێی بە، نە کاتێکیش میوانتانی تێکەڵی میوانەکانی بکەن. ئومێدم باشی و سەلامەتی بۆ هەموو لایەک، ئومێدم پەروەردەکردنی نەوەیەکی تەندروستە ان شاءاللە لە ڕێی بەڕێزتان و هەموو دایک و باوکێکەوە.